بەڵێ، دوای ئەو پرۆسە، دوای ئەو کەش و هەوا نالەبارەی دوێنێ بەسەر ئیدارەی سەربەخۆی سۆران، بە شێوەیەکی تایبەت ناوەندی هەماهەنگی قەیرانەکان، بڕیارماندا بە وەرگرتنی ئامارێک سەرەتا بۆ ئەوەی بزانین قەبارەی زەرەر و زیانەکان چەندە لە سنووری بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆران کە سنووری ئیدارەی سەربەخۆی سۆرانە. وەکو لیژنەی هەماهەنگی قەیرانەکان، ئەمڕۆ بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆران ئێمە لیژنەیەکمان پێکهێناوە. داوامان لە هاوڵاتیان کردووە هەر کەسێک زەرەر و زیانی بەر ئۆتۆمبیلەکە یاخود بەر ماڵی کەوتو یاخود بەر سیستەمی وزەی خۆر، ئەوانەی پانێڵەکانیان داناوە، هەموو ئەوانە تۆمار دەکرێن. ئێمە ئەوڕۆ دەستمان بە پرۆسەکە کردووە، ناتوانین بزانین چەند هاوڵاتی زەرەر و زیانی بەرکەوتووە، بەڵام بەپێی پێشبینیەکانی ئێمە لە سەرووی 400 ئۆتۆمبیلی هاوڵاتیان لەم سنوورە زەرەر و زیانی بەرکەوتووە. تاکو پێنجشەممە ئێمە لیژنەکەمان کارەکانی بەردەوام دەبێت، هەوڵ دەدەین لەم چەند ڕۆژە تەواوی ئەم هاوڵاتیانە زەرەر و زیانەکانیان تۆمار بکەین، ئەو کاتی دەتوانین ڕایبگەیەنین کۆی گشتی زەرەر و زیانی ئەم چەند ڕۆژەی ڕابردوو چەند بوو. سەرەتا وەکو ئامارێک وەری دەگرین، دواتر لە ڕێگای سەرپەرشتیاری ئیدارەی سەربەخۆی سۆران هەوڵ دەدرێ قەرەبوویان بکرێتەوە، بەڵام ئەرکی ئێمە وەرگرتنی زەرەر و زیانەکانە، پڕکردنەوەی فۆڕمی زەرەر و زیانەکانە، ئەرکی قەرەبووکردنەوە ئەوە سەرووی ئێمە، ئەوان بڕیار لەسەر دەدەن.